باسکردنە لە ژنۆلۆژی یاخود ژنناسی خۆبوون، کە ئەمە یەکێکە لەو نمایشانەی کە لە شاری سلێمانی سازەکرێت 12ی 12 بۆ 18ی 12 کاژمێر 2ی پاشنیوەڕۆیە. دیارە ئەمە لە ڕێگای ئەو فەلسەفەی کە لە پشت ژنۆلۆژی یاخود ژنناسیەوە هەیە کاریان لەسەر کردووە و تێیدا لە ڕێگای ماتریاڵ و کارەکانی خۆیان و جارێکی تر بەرکەوتنی بینەر بۆ ماتریاڵ و بۆ کارانەی کە کردویانە بتوانن پەیامی خۆیان لە ڕێگەی هونەرەوە بۆ بابەتی ژن و ژنناسی و خودناسی بکەنە پەیام لە کارەکانیانە بە بەشداری چەند خانمە هونەرمەندێک کە لەم پرۆسە و لەم پێشەنگایە بەشداریان کردووە قسەباسیان لەسەرەکەین کە من هەردوو هونەرمەند خاتوو ساکار و خاتوو ژیلیان لەگەڵایە کە بڵێن بەشداربووین و پێشەنگاکەن و خۆیان بەشێکن لە هەڵگری فەلسەفە لەگەڵ ئەو ماتریاڵانی کە نمایشیان کردووە. زۆر بەخێربێن، سپاس بۆ بەشداریکردنتان. بەر لە هەموو شتێک ژنناسی لە ڕێگای هونەرەوە چۆن تەعبیری لێکرێ؟ کامێکتان جواب بەنەوە، یعنی چۆن لە ڕێگای هونەرەوە ئاماژە بە ژنناسی بکەین؟ سوپاس بۆ بەرنامەکەتان. تەبعەن ئێمە لە ڕێگەی ژینۆلۆژیەوە کە و ڕێکخراوە هەستا بەوەی کە ئێمە بتوانین ئەم کارە نمایش بکەین. چەند سیمینارێک و دانیشتنێک کراوە لە دەرئەنجامی ئەوە ئێمە هەستاین بەم کارە، بەڵام خودی خۆی ئیشەکە لەسەر ئەوەیە کە ئێمە چۆن وەکو مرۆڤ، چۆن وەکو ژن بتوانین خودی خۆمان بناسین، بەدوای ئەو شتانە بگەڕێین وەکو ئافرەتێک کە بتوانین ئەو بینینەی ئێمە بۆ دنیا، ئەو هەڵوێستانە، ئەو داهێنانانەی، ئەو هەستانەی کە لە ژنا هەیە، چۆن بتوانین بێتە ئەوەی کە بێتە کارێکی هونەری یا لە هەر ژنێکی ئاساییشا بێت، بەوەی کە تۆ بتوانی ژنێتی خۆت، ئافرەتبوونی خۆت بتوانی دەربخەی. زۆر باشە. بەڵێ. تۆزێ جیاوازی جێندەریتان نەکردووە لە مێیانە؟ نا، نا، بەعەکسەوە. نا، نەخێر. زیاتر هەوڵمان داوە ژن لەناو کۆمەڵگا پێناسە بکەین، واتە گرنگی ژن لەناو کۆمەڵگایە چییە و هەروەها ئەو کارانەی کە ئەیکەین زیاتر هەوڵمان داوە کە چۆن ئەڵێیت ژن جارێکی تر بێنینەوە ناو کۆمەڵگا. باشە. وەک توانا، وەک توانا، وەک ئەوەی کە بۆ خۆی ڕاستە ئێمە لە سەردەمێکاین کە زۆر کار ئەکرێ بۆ ژن، بەڵام ئایا ئەوەی کە بۆ ژن کراوە وەکو ژن پێوی بە پێی پێویست ئەو کارەی بۆ کراوە کە بتوانێت تواناکانی وەکو ژن خۆی وەکو خۆی سەرەتا و بۆ دەوروبەرەکەی کە کاری بۆ کەن کە ئەو توانایانە دەربکەوێ. زۆر باشە خۆبوون یانی لەمە زیاتر مەبەستتان لە چییە؟ خۆ یانی ئەتانەوێ هەر تەواو خۆتان بن لە ڕێی کارەکانتانەوە یان چی فەلسەفەیەکی تر لە پشت ناوەکەوە هەیە؟ ئەم گروپە کە خۆبوون لە خودناسیی خۆمانەوەیە. ئێمە لەوە کە دانیشتنەکان کرا کە ئەتوانم بڵێین لە چەند مانگێکی زۆرە کە کاری بۆ کراوە، دانیشتن و گفتوگۆ کراوە لەسەر ئەو شتانەی کە پێویستە ئێمە بتوانین چۆن خۆمان بناسین بە ناساندنی خەڵک لە ڕووی فەلسەفەکانەوە. ئەمانە دانیشتنی لەسەر کراوە، موناقەشە کراوە، هاتۆتە سەر ئەوەی کە ئێمە چۆن بتوانین بوونی خۆمان بێتە ئەوەی لەناو کارێکی هونەریا خۆی ببینێتەوە. بۆیە هەر کەسێک لە گروپەکەی کە با بڵێین ئەم حەوت هونەرمەندەی کە کۆبووینەوە ئەو کارەمان کۆ کردووە کە بیکەین بە نمایشێک، هەچ کەس لە با بڵێین لە بیر و بۆچوون و بوونی خۆیەوە بابەتەکەی وروژاندووە بۆتە ئەوەی کە بێتە بابەتێک کە کاری تیا بکا. زۆر باشە خاتوو ژولیا داش خاڵێک لە دوورەوە. بەڵێ. ناونیشانی کارەکەتە؟ ناونیشانی کارەکەمە. مەبەستت لەم خاڵێک لە دوورەوە چییە؟ خاڵێک لە دوورەوە کارەکەی من ڤیدیۆ performance ێکە کە خۆمم و هەروەها باس لە کارەکەم لابردنی هەر چینێک لە پەڕۆ ئەکرێت وەک لابردنی خەمێک سەیر بکرێت کە هەر چینێک چینێکی تر بە دوای خۆیدا دەێنێت. لە هەمان کاتا ئەو خاڵە گەورەی کە لە دوورەوە لێی دەڕوانم وەکو هیوایەکە بتوانم پێی بگەم. واتە لەناو ئامانجی کارەکەی من گەیشتنە بەو خاڵە گەورەی کە لە دوورەوە لێی دەڕوانم وەکو ژنێک، وەکو ئافرەتێک کە بتوانم پێی بگەم. و ڕاستە سەختی زۆر زۆر هەیە لە ژیانا و خەم خەم هەیە، سەختی هەیە و کۆمەڵێک سەختی تر کە کۆمەڵگا و چواردەورت دروستی دەکات بۆ هونەرمەندی ژن لێرە. بەڵام سەرکەوین بەسەر ئەو سەختیانەیا و بتوانین هەموو سەختیەکان تێپەڕێنین و بگەین بەو خاڵە گەورەی کە لە دوورەوە دامانناوە بۆ خۆمان وەکو ئامانجێک. زۆر باشە خاتوو ساکار لەسەر بوون. بەڵێ. تۆ کارەکەت چییە چۆنە؟ کارەکەی من هێنانی وێڵاشە. لە خەستەخانە هێنام وێڵاشی بڵێین دوای مناڵ بوون کە لە دایکە بێ وێڵاشەکەش فڕێدرێ ئەو وێڵاشەم هێناوە لە بەرەوەی بە بۆچوونی من ژیان لێیەوە دەست پێکات هەر خودی وێڵاشەکە هێنامەوە بە شێوازێک لە ڕووی ئینارە و لە ڕووی دانانەوە کارم بۆ کردو کە با بڵین ببینرێ چکە بەڕاستی من دوو شێوازێکی هونەریت پێ بە شێوازێکی هونەری بەڵێ بەڵام لەگەڵەوە من دوو مەبەستم هەبووە کە با بڵێین وەکو خۆی کە کارەکە ببینرێ کە ئەمە ئەکەوێتە قاڵبی ئەوەی کە لە بەشێکی دیار و نادیارایە چکە زۆر جار ئێمە بەڵین مەعلوماتمان لەسەر وێڵاش هەیە بەڵام نەمان بینیوە زۆر جارە و کەسانی کە با بڵێین مناڵەکەشی ئەبێ وێڵاشەکەی نەبینیوە بەڵام خۆی بۆ خۆی فەلسەفەی بوون لێوە دەست پێکات چکە گەر وێڵاش نەبێت مناڵەکە نابێ و بوونیش وجودی نیە وەکو خۆمان وەکو مرۆڤ چجا مەسەلەن لە گیاندارانی شاوانی کە با بڵین بێچوانە بێ یعنی ئەوانەی کە پێویستیان بە وێڵاشە لەو جۆرانە کەوابێ یعنی ئێمە ژیان لێەوە دەست پێکات بۆیە هەر ناویشم نابوون. هەر ئەوەت نمایش کردووە؟ بەڵێ ئیشەکەی من بەس زۆر باشە باسی ڤیدیۆ performance ە کرد ئەم جۆرە ئەم ستایڵە لە کارکردن لە لای ئێمە باوە بڵاوە یعنی خەڵک کاردانەوەی هەیە بۆی چکە ستایڵێکی تا ڕادەیەک نوێ بە تایبەت لێرە. لە ئێستایا هەر کارکردنی ئێمە هەموومان ئەو حەوت هونەرمەندەی کە کارمان کردووە کارەکانمان کاری هاوچەرخە گەر سەیرکەن sound installation ی تایە installation ی تایە video performance ە و installation وەکو کارەکەی ساکارخان بە هەمان شێوە دانان و پارچەیەک لە شتێک ئەهێنی دایدەنیت وەکو هونەرێک لە قاڵبێکی هونەرا دیسانەوە بەکاری ئەهێنیتەوە. لە ئێستایا لێرە بەڵێ باوە و ئەتوانم بڵێم زیاتر پەرەی پێ ئەدرێت و زیاتر بینەری هەیە. باشە یەکێک لە تایبەتمەندیەکان کە تۆ ڕۆکەیتە شوێنێک بۆ بینینی هەندێک کار هەبوونی چیرۆکێکە کە بە دوای یەکا تا ڕادەیەک چۆن ئەڵێن دوورابێ پێکەوە تا چەند ئەمەتان کردووە یانی کەواتە کە کارەکانە بینی کۆنسێپتی کارەکەی ئێمە لەسەر خۆبوونە تا ڕادەیەک هەموو کارەکانمان نزیکە لە خۆبوونەوە چونکە هەر یەکێک لە ئێمە هەر یەکێک لەو حەوت هونەرمەندە کاری کردووە لەسەر خودی خۆی چونکە وەکو پێشتریش باسمان کرد بە چەند سیمینارێکە ڕۆیشتووە گروپی خۆبوون و چەند سیمینارێک و چەند کۆڕ و کۆبوونەوەیەک کراوە کە تاکو لە مانای خۆبوون تێبگەین و دۆزینەوەی خود، دۆزینەوەی خۆمان، دواتر بۆی کە بتوانین باشتر ئەو کارانەی کە هەمانە باشتر بەرهەمیان بهێنین. تا ڕادەیەک هەر یەکەمان باس لەو لە خودی خۆمان ئەکەین. ڕاستە لە هەمان کاتا هەر هەر کارە و بە جۆرێکی تر ئەتوانرێت خوێندنەوەی بۆ بکرێت. بەڵام لە کۆتاییا کارەکان هەمووی لەسەر کۆنسێپتی خۆبوونە، واتە هەر کەسە و باس لە خودی خۆی ئەکات کە لە کڕۆکی خۆیا کە خۆی دۆزیوەتەوە. زۆر باشە خاتوو ساکار هەڵبژاردنی شوێن بۆ نمایش کردنی ئەم جۆرە کارانە تا چەند کاریگەری هەیە لە گەیاندنی پەیامەکانە؟ بە تەئکید کار بۆ کار جیا با بڵێین فەرقی هەیە ئەم کارەی ئێمە بەڕاستی پێویستی بۆ بوو لە ڕووی ئینارە و لە ڕووی با بڵێین ئەجوایی ئیشەکەوە کە گونجاو بێت و عەدەدی هونەرمەندەکانیش بەڕاستی هەر بۆ خۆی تەئسیری خۆی هەیە ڕەنگە ئێمە نەتوانین زۆر گەلەری ڕێگەت پێ نایەتەوە هەندێ شت هەیە بەکاری بێنی لە ڕووی بزمار بێ پلاک بێ یا هەر شتێکی وەر لەبەرەوەی سیستمی خۆی هەیە پێی قبوڵ نییە. ئەم گەلەرێش خۆشبەختانە چەند کارێکی وای تێکرا و سوپاسیشێکەین کە بەڕاستی ئەو دەرفەتەی بۆ ڕەخسانی ئێمە بتوانین لەوێ و نمایشی خۆمان بکەین هاوکار و بە هەموو شوێک ئێمە بتوانین چۆن ئیش لەو شوێنە بکەین سەربەستی کردینەوەش بەڕاستی بۆ ئێمە زۆر زۆر ئاسانکاری بوو کە ماوەیەکی زۆر بتوانین لەو شوێنە تەجروبەی ئیشەکە بکەین ئیشەکان دروست بکەین لەوێ. زۆر زۆر گرنگە لەبەر ئەوەی بەڕاستی تۆ کارەکە جەوی ژوورەکە با بڵێین ئەجواکە یان بەشێکە لە تەواوبوونی بەشەکەی تۆ ئیشەکەی ژولیا کە لە ژوورێکی بچووکە با بڵێین نمایشی کردووە پڕاوپڕ ئێمە بیرمان لێ کردووە ئەو شوێنە تا چەندێک گونجاوە نمایشی تیا بکە لەبەرئەوەی ئایا ئەگەر ئەم لە فەزایەکی کراوە بوایە ڕەنگە بەو شێوازە و پەیامەی نەگەیانایە، بەڵام ئەم لە ژوورێکی بچووکا داماننا و هەڵواسراوە جۆرە قەلەقییەک و جۆرە وەستانێک بێ بۆی ئایا چەند کەسێک هەیە بێتە بەردەمی ئایا ئەتوانێت و ئیشیشی لەوا کردوە بڵێین یەک کەس بە تەنیا سەیری کا بتوانێ هەر لەبەرئەوەی خۆی بەری بکەیە کە ئەو ئایا تا چەندێک بەر ئەو قەلەقی و تەحەمولە هەیە کە ئایا ئەو توڕەبوون و هیلاکییە بۆ هەر یەک لە هونەرمەندەکانیش بە هەمان شێوە ژوورەکان کە جیاکراوەتەوە من وەکو خۆم ژوورەکەی خۆم کارم بۆ کرد کە بەڕاستی ژوورێکی سار بێ. تاڕادەیەک لە جەوی خەستەخانە بچێ لە لە ناو سکی دایک بچێ یانی ئەو جەوەم بۆ دروست کرد بۆی بتوانم ئەوەی کە یەتە ناو ژوورەکەوە هەست بەوە بکات تەنها ئەمە با بڵێین شتێکی زیندوو نییە دانراوە بەشێکە لە جەستە و فڕێ دراوە و دانراوە ئەبێ ئەمە وەکو ئەوە سەیری کەی کە تۆ بچیتە ناو کارە هونەریەکەوە لەبەرئەوە بە تەئکید کاریگەری خۆی هەیە بۆی تۆ ئیشەکەت تەواوتر و پڕتر ئەکات. واتە هەریەکەتان ئەتمۆسفێرێکی تایبەتان بۆ نمایشی کارەکانی خۆتان کردووە، کاردانەوەی بینەر کە هاتوونەتە ئەوێ چی بووە؟ زۆر زۆر جێی خۆشحاڵی بوو بەڕاستی کە ئێمە توانیمان خەڵکێکی زۆر بێت و هەموو کولی کارێک پرسیاری لا دروست بووی کە ئێمەش بەڕاستی لامان گرنگ بوو کە ئێمە بتوانین ئەو پرسیارانە بوروژێنین ئایا ئەوەی کە ئەچێتە بەردەم ئیشەکە تا چەندێک بەر ئەو پرسیارانە کەوتووە ئایا ئێمە کەو پرسیارانەشمان کردووە یا ئەو ئەو بوونانەی خۆمان یا ئەو پەیامەی کە ئێمە هەمانە من بەڵین لە دیار نادیارەوە ئەو کە بینیوێتی من هەبووە گریاوە کە وێڵاشەکەی بینی وتێتی من وێڵاشی مناڵەکەی خۆمم نەبینیەوە فرە دراوە پێشەوەی بیبینم چونکە لە حاڵەتێکا بۆ کەو نەیتوانیوە مناڵەکە من فریای ینی هیلاکە و مناڵی بووە کە ئەوەی بینیەوە فڕێدراوە ئێستا ئەیبینێ یەکەم جاری بووە حاڵەتێکی سەیری لا دروست بووە هەندێکیش نەیتوانیوە بێتە ژوورەوە توێتی ناتوانم سەیری کەم شتێکی وا بەو شێوازە یعنی لەبەرەوە شتەکان جیاوازە هەر بۆ خۆشی ئەوە جێ خۆشحاڵێک چکە هەموو یەک نوع ڕەد فعل نییە کە بەری کەوتون جیاوازە ئەوەش بەشێکە لە سەرکەوتنی کارەکانمان. تایبەتمەندیەکانتان جیاوازترە زۆر باشە هەبوونی بڵێ ئەم جۆرە کارانە هەموو هونەرمەندێک حەزەکات تیا بەشداری بکە ئەوانەی کە تایبەتن بە هونەری هاوچەرخ. ڕاستە لە ئێستایا کار لەسەر ئەوە ئەکەین ئەم گروپە تەنها بۆ ئەم حەوت هونەرمەندە نەبێت هەر هونەرمەندێکی تری ژن هەر هونەرمەندێکی تری ئافرەت ئەتوانێت بەشدار بێت لە لەناو ئەم گروپەیا و بە خۆشحاڵیشەوە هەر هونەرمەندێکی تر بتوانێت بەشدار بێت. ڕەنگە لە داهاتووا پێشانگای تر و کاری ترمان هەبێت. پارچەکانی تری کوردستان. بەڵێ بەڵێ لە بەرنامەیایە و ئیشیش بۆ ئەوە ئەکرێ کە بەڕاستی خۆی کە ئیعلانی ئەم گروپە لەم لەم پیشانگایە با بڵێین کە بۆی کراوە بۆ ئەوەیە بەڕاستی دەرگایەک بێ بۆی کە با بڵێین چەند کەسی کەش بتوانین لە ڕێی ئەم شوێنەوە بتوانێت ئیشەکان و تواناکانی خۆی دەربخا بەڕاستی ئەو تەنها ئیش لەوە ناکات بێت نمایشێ بۆ تۆ بکات و کۆتایی پێ بێ و بەڕاستی ئیش لە کەسایەتی هونەرمەندەکە ئەکا کە ئەوەی تا چەندێک بتوانی تۆ لە خۆت و لە تواناکانی خۆت و لە ویستی خۆت و بەرکەوتنەکانت لەگەڵ خەڵکا بگونجێنیت و سەرکەوتوو بیت. زۆر باشە ئەم پڕۆژەیە یانی هەر بەردەوامێ بێت لە دوای ئەم نمایشەش کە بەڵێ بە شێوازی کە هونەرمەندێکی تریش لەوانەیە بۆ منە جاری داهاتوو هەشت هونەرمەند بێت یاخود نۆ هونەرمەند بێت. زۆر باشە. هیچ جیاوازیەکی نییە. دەستان خۆش بێت سپاس بۆ بەشداری کردنتان.